بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم زۆر خۆشحاڵم کە لە نێو یاریگای ئاشتی ئەمڕۆ ئەمەوێ ئاشناتان کەم بە ژیانی یەکێک لە یاریزانە دێرین و زۆر باشەکانی سلێمانی کوردستان، ناوێک کە هەمیشە بە زیندووی دەمێنێتەوە لە وەرشی سلێمانی تۆپی کوردستان و عێراقیش، ناوێک کە تا ئێستاش لە یاریگاکان ئەیبینین و بە هەمان جووڵە جوانەکانی سەردەمی لاوی لە نێو یاریگایە نمایشەکانی خۆی ئەنجامەدا. لەگەڵمان بن. دووبارە سڵاوی خوای گەورەتان لەبێ خۆشەویستانم. دیارە ئەو وەشەوانەی ئەمڕۆ ئەمانەوێ ئاشنای ژیانی بین، ئاشنای بەشێک لە شتە جیاوازەکانی ژیانی بین، ئەویش زۆر بەڕێز کاکە حەمەیە، ناسراوە بە حەمەی کەریم، یاریزانی دێرینی شاری سلێمانی کوردستان، یاریزانێک کە پێویست بە وەسفکردن ناکا. کاکە حەمە، زۆر خۆشحاڵم ئەمڕۆ لە خزمەت جەنابتا لە نێو یاریگای ئاشتی، ئەمانەوێ بە کورتەیەک لە ژیانی جەنابت ئاشنا بین. زۆر زۆر سپاستان ئەکەم، پێشەکی بەخێرهاتنتان ئەکەم، زۆر سپاسی بەرنامەکەشتان ئەکەم کە بانگهێشت کردەوە بۆ ئەم بەرنامە جوانە. بەڕاستی من ناوم محەممەد کەریم ئەحمەد عومەر قەسابە، خەڵکی شاری سلێمانیم و پێش ماڵان حەمەی کەریم. هەر لە ساڵەکانی 78 و 79 وەکو یاریزانێکی بێچۆشارانی شاری سلێمانی لە نادی سلێمانی یاریم کردووە، هەر بەردەوامم هەتا ئەم کاتی کە ئیستا لەگەڵ ئێوە ساحەکە، بەس لەم کاتەیا بۆ خۆم یاری دەکەم. زۆر باشە کاکە حەمە، ئەمەوێ باسی چۆنێتی ژیانی وەرشی خۆتم بۆ بکەی. کێ دەستگیری حەمەی کەریمی کرد؟ کێ پاڵپشتی حەمەی کەریمی کرد تا ئەوەی بێتە یەکێک لە نەجمە دیارەکان کە تا ئێساش لە شاری سلێمانی هەر بڵێن حەمەی کەریم هەمووی دەستی بۆ ڕایشنۆڵن، یەکێ لە باشترین هێرشبەرەکانی سلێمانی و کوردستان بووە؟ لە سەرەتای کاری وەرزشتە، لە سەرەتای تۆ پێیا کێ پاڵپشت و هاندەری تۆ بوو تا ئەوەی کە بتانی بەم ڕۆژەی ئێستا بگەی؟ من وەکو خۆم دەستپێکردنم لە تیپی کانەسکان بوو لە شاری سلێمانی. لە تیپی کانەس لە گەڕەکی کانەسکانە دوو تیپ هەبوو، تیپی مەولەوی و تیپی کانەسکان. ئێمە وەکو مناڵەکان وەکو جارێ کە بیدایەتمان لە تیپی کانەسکان یاریمانە کرد. ئەوە بوو ساڵی 78 و 79، 78 و 79 کاتانە بوو. بڵێ هەم لە تیپی کانەسکان و هەم لە تیپی مەولەویەکەم. من لێرەوە زۆر زۆر سپاسی کاک عومەر خەتاب ئەکەم، زۆر زۆر سپاسی هەندێک کەسانی خۆشەویستی و کاک ئاسۆ و کاک حەمە و حەمەی حاجی وەحید و ئەوانە دەکەم. ئەوان بەشێک بوو لە ژیانی من، بەشێک لەوە بوو کە ئەوان دەستی منیان گرت. ئەوە بوو لە کانەسکانەوە بردیانم بۆ تیپی مۆلەی هەر لە ساڵی 79 78ەوە. ئیتر من لە تیپی مۆلەیەوە زیاتر دەرکەوتم. بیدایەتیش کە دەرکەوتنی من وەکو گۆڵچیەک بووم بەڕاستی، یانی من کوڕێکە بوو لە گەڕەکی خۆمان، حەمە کاکل بوو، گۆڵچیەکی زۆر باشی سلێمانی بوو، ئەو تەمرینی پێکردم. دوایی تر یاریەک بوو لە مەلعەبەکە، تیپی مەولێ یاریمان کرد. جا ئەوسا تیپی مەولێ یەکەم و دووەم و سێیەمی هەبوو. بردیانم بۆ سێیەمەکە، هاتین لە مەلعەبەکە یاریمان کرد. کا عومەر چاوی ماچەکەم لێرەوە لەواچ یاریزانەکان کەم بوو، وەکو دیفاعی یاری پێکردم. دوای کە سەیرێ کردم من هەر ڕۆشتم بە پێشێ، هەر سەرەکەوتم. بۆ یاری دووەم وتی تۆ ئەبێ لە هجوم یاریەکەی. ئیتر من لەو دەقەیەوە وەکو هێرشبەرێک لە شاری سلێمانی و لە تیپی مۆلی و کانەسکانیش و نادی سلێمانی یاریم کرد. یعنی بیدایەتی من کە دەستپێکردنی یاریزانی یاریکردنم وەکو هێرشبەر لە ساڵی 79، 79، 79 بالفعل ئەو کاتە بوو. زۆر باشە کاکە حەمە، باسی 79 کەی، وەکو تەنزێک پێم بڵێ لە ساڵی چەند لە دایک بووی کە باسی 79ەکەی؟ و ماشەڵا ئەمەوێ ئەوەت لێ پرسم، یعنی بۆی بۆ خەڵکیش ڕوون و ئاشکرا بێتەوە، تا ئێستاش ماشەڵا جسمێکی زۆر جوانت هەیە و سوپاس بۆ خوای گەورە هەر بە گەنجی ماویتەوە. هۆکاری ئەم گەنجمانەوەیەت طبعا ماشەڵا و زائیدەن ئەم جسمە ڕیازیەت چییە؟ و پێشم بڵێ گەر پێت خۆش پێم بڵێ ساڵی چەند لەدایک بووی؟ بەڵێ، من ساڵی 1966 لە شاری سلێمانی لەدایک بووم. من بچووکترین یاریزان بووم لە شاری سلێمانی. من 14 ساڵ بووم یاریزان یاری لە منتەخەب و نادی سلێمانی یاریمە کرد، یعنی ئەوەنگە بچکۆلە بووم، لە عومرێکی زۆر بچکۆلایەتی چوومە نادی سلێمانی. یعنی من گەنجایەتیم بە خۆمەوە نەبینی، هەر لە مناڵیەوە یەکسەر چوومە گەورەییەوە. یعنی ئیتر شتم پێ عەیب بووە مدەیە. مەسەلەن تۆ بۆچی پێ دەڵێم وەرزشکار؟ وەرزشکار ئەبێت جسمێکی جوانە دەبێ، مەسەلەن ڕەوشتێکی جوانە دەبێ، لەگەڵ خەڵکا مجامل بی، خۆشەویست بی لای خەڵک. ئەمانە پێڵێن وەرزشکار. وەرزشکارەوە نییە من بێمە ساحەکە لە دەرەوە شتێکی تر بم. دوایەوە لە هەرچی شوێنێکە سەیر دەکەن ئیساش بەم تەمەنەوە کە یەکێک وەرزشکار بڵێ من وەرزشکار بم کە سەیر دەکا هەندێک کەس هەندێک کەس زەمانەیە وەرزش نازانێت چییە بەس ئەزانێ وەرزش یانی چی فوتبۆڵ یانی چی بەس ماناکەی نازانێ مەسەلەن تۆ قەڵەوی ورجێکی پێوە بێت جوان نییە ینی من خۆم حەزی ناکەم من بوارەکەشم لە تەدریب و لەو شتانەیە بوو دو ئەوەش وەکو مامۆستایەکیش هەر لە زانکۆی سلێمانی بووم یانی قەت حەزم لەوە نەکردووە کە ڕۆژێ بە قەڵەوی بێ هەتا ئەم دەقەیەش من زۆر احتفاظم بە جسمی خۆمەوە کردووە هەر لە خواردن هەر لە خەوتن هەر لە هەموو بوارێکەوە لە تەمرین کردن یانی لە کاتی یاریکردن ئیساش کە یاریەکەم یانی حەز ناکەم توانەکەم بکەوێ هەر حەزەکەم احتفاظ بە خۆمەوە بکەم یانی ئەو حەمەی کەریمە هەر لەبەر چای خەڵکا ون نەبێ یانی دایما هەر ئەوم لە بیری خۆما هێشتۆتەوە کاتێک کە نەمتوان. کاکە حەمە لە سەرەتای قسەکاندا باسی ئەوەت کرد کە من لێم پرسیت ئەم هۆکاری ئەوەی کە ماشەڵا ئێستاش جسم و شتت هەر ڕیازیانە ماوەتەوە لە پێش بەرنامەکە هەندێک قسەت بۆ کردم حەزەکەم وەکو ئامۆژگاریەک بۆ یاریزانانی ئێستا کە یاریەکەن کە یعنی لەگەڵ ڕێزم بۆ بەشێکی زۆر لە یاریزانەکان بەڵام ئەبینین شەوی یاریەکە لە نێرگەلە لە نەگرە کێشان و لە کافتری ئەوانە ئەبیندرێن ئەم یاریزانە موعتەریفانەی شاری سلێمانی ئەمانەی کە ئێستا یاریەکەن هۆکاری ئەوەی کاکە حەمە کە بەم جسم و بەم توانا و باشەوە ماوەتەوە هیچیە؟ خۆی بیدایەت کە تۆ بی بە یاریزانێکی باش یانە چی لە هەرچی شوێنێک یاریەکەی تر لە تیپی ملی بێ لە نادی بێ وەکو لە هەڵبژاردە بێ تۆ ئیتر نابێ بە موڵکی خۆت ئەبێ بە موڵکی شارەکەت، ئەبێ بە موڵکی ئەو کەسانەی کە یەن سەیر دەکەن، ئەبێ بە موڵکی خێزانەکەت. مەسەلەن تۆ لەو دەقیقە دەست پێ بکەی تا ئەو دەقیقە واز هێنی، ئەبێ تۆ بیرکردنەوە دوور بێ، دوور نەک بیرکردنەوەی تۆ بەس بیر لەو یاری ئەمڕۆ بکەیتەوە، بیر لە یاری بەیانی بکەیتەوە. مەسەلەن ئێمە پێنج یاریمان هەیە لە ساڵێکا، مەسەلەن ئەو پێنج یاریە من ئەبێ بیر لە ئەخیر کەمەوە. نەک بیر لە ئەوەڵ کەمەوە ئایا ئاخیر چەند ئەتوانم ڕاکەم ئایا ئاخیر چەند ئەتوانم من قوتەکەم مابێ وەکو بیدایەت ئەمە هەمووی بیرکردنەوەیە چییە لەبەرێک کە تۆ نایتر نابێ موڵکی کەس بێت موڵکی بڵێن موڵکی خۆت بی موڵکی خەڵک بیت احتفاظی کردن بەلەشەوە بە جسمەوە پێگاتۆ لە خواردن پێگاتۆ لە خەوتن پێگاتۆ لە چوونە دەرەوە پێگاتۆ لە زوو بڵێن درەنگ خەوتن و زوو خەوتن مەسەلەن ئەم تۆ ئەمانە ئەبێ هەمووی ڕەچاوکەی بن بەنسبەت خۆتەوە مەسەلەن گرنگترینیان شتیان مەشروب خواردن و نێرگەلە خواردن و جگەرە خواردن و زائیدەن خواردنی زۆری خواردنی بڵێن خواردنی ڕۆژانە مەسەلەن لە ژیانی وەرشەکە کە حەمە بەلای ئەمانەیان نەچووە. من هەتا ئەم دەقەیە نە جگەرم کێشاوە نە نێرگەلەم کێشا نە مەشروبیشم خواردووە هەتا ئەم دەقەیە. ئەمە هۆکارێکە بۆی ئاو ئەمە هۆکارێکە بۆیە کە بمێنیتەوە هۆکارێکە بۆی احتفاظ بە خۆتەوە بکەی هۆکارێک ئەوەیە کە بەیانی خەڵک سەر نشتنەکەن خەڵک قسەی ناشرینی پێ نەڵێن دایمە شتی جوان پیشان بێ دوای نەچیتە ساحەکەەوە هیلاک بی توانان نەبێ مەسەلەن تۆ گەر شەوێک باش نەخەوتی بەیانی ئەچیتە ساحەکەوە توانان نابێ دوای خەڵک قسە و پێڵێ خەڵک قسەی ناشرینی پێڵێ خەڵک مەسەلەن شارێک بەتەمای تۆیە مەسەلەن تۆ گەر بتوانیت ئەوە ئەوەنگە خۆت پێشخێ ئەوەنگە اهتمام بە خۆت بی کە یەکو نەجمێکی شارەکە بیت نەجمێکی تیپەکە بیت ئەبێت ئەو نەجمە دەمە نەجم بیتە تا تەواو بێ نەجم پێک نهاتۆ لە پێنج یاری لە چوار یاری نەجم عمرە عمر. پێکهاتووە لە کۆی ژیانی وەرشی تۆ. مەسەلەن تۆ 10 ساڵ یاریەکەی 15 ساڵ یاریەکەی ئەم 15 ساڵە بێ نەجم بیت جا تۆ ساڵێک نەجم بیت و دوو ساڵ تەجمی دەکەن و لە چوار یاری لە چوار یاری دوو یاری ئینزاری سوور دەگریت و ئەمن نەجمی پێ ناڵێن. ڕاستە کاکە حەمە بە ژیانی وەرشی خۆی چەند ساڵ یاری کرد بە کۆی گشتی؟ من وەکو بە جەنابتم لە ساڵی 78 و 79 دەستم کردەوە بە یاری کە زۆر مناڵ بووم لە ساڵی هەشتاکانەوە ئیتر من دەرکەوتم. ساڵی هەشتاکانەوە تا 2005 و 2006 من یاریم کردووە. باوەڕ ناکەم بۆ هەموو ساڵێک کە لە ئەوروپاش یاریم کردو نەگەر لە سلێمانی بۆ هەموو ساڵێ ڕۆژێ مدەڕیبێ منی بانگ نەکردووە بڵێ ئەم یاریە تۆ زۆر زۆر خراپ بووی تۆ شتێکی ناشرینت کردووە تۆ ئەوەت کردووە یاری بە یاری هەستم بە خۆم کردووە هەستم بە ئیلتیزامی کردووە بە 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 خەڵکەکە و بە خۆشمەوە مەسەلەن هەزارەها خەڵک ئەهات لە دەرەوە سەیریانە کردین وەکو ئیستا نەبوو جاران کە ئێمە یاریمانە کرد هەشتاکان دوکان و بازاڕ هەمووی داخرا ئێمە وەکو عایلەی قەساب سەرە وەکو قایل ئاسنگەر هەمان بوو تیا بوو مەسەلەن مامۆستا بوو هەمان بوو بڵێ عایلەکەیان یعنی هەرچین و بە یەکێکەوە بووین جوانەکەی ئێمە لە کاتی خۆی لە شاری سلێمانی هەموومان خەڵکی شاری سلێمانی بووین چوارباخی بووین کانێسکانی بووین ئیسکانی بووین خەرستوی مەلیکی بووین مەسەلەن هەمومان یەکشت بووین من من خۆم ئەسڵ کانێسکانیم هەموو ژیانم لە چوارباخە تەواو کرد یعنی. بەیانیە تا ئێوارە، ئێوارە ئەچمەوە خەوتم، بەیانیە تا ئێوارە، ئێوارە خەوتینەوە. یانی زۆر خەڵک پێیان وتم چوارباخی، دەموت نەخێر کانەسکانی بووم. مەسەن ئەوە فەرقی نییە کانەسکانی چوارباخی، بەس یانی وەکو من باسی ئینسانەکەم کە چۆن بمێنێتەوە لە ساحەیە. گوێڕایەڵی زۆر مهمە، گوێڕایەڵ بیت کەسوکار هەتا خەڵکی جادە ئنجا بێتەوە سەر مدەڕیب و مامۆستا و زۆر باشە ئەمە زۆر دەورێکی گرنگیە گوێڕایەڵ بیت. زۆر باشە باسی کەسوکارت کرد باوکی تۆ حاجی کەریمی قەساب یەکێ لە قەسابە دیارەکانی شاری سلێمانی بووە گیان بڵێ. تۆ بۆ خۆت یارمەتی باوکشت داوە لە دوکان چۆن توانیت یعنی لە نێوان یارمەتیدانی باوکت و لە نێوان کاری قەسابی و وەرزش ئەم دوانە ڕێک بخەی؟ ئایا باوکت حاجی کەریم دەستیکی باڵای هەبووە لە ژیانی وەرشی تۆیا؟ ئایا دەستی گرتووی بۆ بۆ ئەوەی کە بیتە یاریزانێکی لەم شێوەیە؟ من با و زانیاریشت پێ بڵێم من باوکم یاریزانێکی هەڵبژاردەی سلێمانی بوو کاتی خۆی ئەوسا تیپی ئەهلی هەبوو لە سلێمانی باوکێکم یەکێک بوو لە یاریزانە چاکەکانی تیپی ئەهلی یعنی باوکم هەر وەرزشکار بوو ئەوە نەبوو بڵێ قەسابیش بوو من خێزانەکەم بەڕاستی گەورەترین شتیان بۆ من کرد کە هەمووی پاڵپشتی من بوو زۆر گەورە بۆ من هەر لە دایک و خوشک و ئامۆزا و برا و نازان بیتبی بەرە بە کوڕی مام و کوڕی پور و مام و نازان ئیتر دوورترین کەس لە عایلەکەم پاڵپشتم بووە مەسەلەن چی یاری کراوە لە سلێمانی هەموو عایلەکەی من لێ بوو ئەگەر لەوێش نەبوون ماڵێکی ناسیامان نەبوو لە پشت مەلعەبەکە ماڵەکەیان بەرز بوو کورسیان بۆ دانان لێو سەیران نەکرد من کاتی خۆی ساڵی 81 82 باوکم دیتر نەخۆش کەوتە بوو ئاخر یاری من تۆزە دایکم حەزی ناکرد دوورکەومەوە بچمە ناو وەرزشەوە بە حکومی ئەوەی حەزی ناکرد دوورکەومەوە ینی کەسێکی خراپ من دەرچێ باوکیشم وەرزشکارێکی کۆن بوو حەزێکە ڕاضە بکەم ساڵی 83 یاریەکمان هەبوو لەگەڵ تیپی کەمال سەلیمە لە ناو مەلعەبەکە لە مەلعەبی یەکەم ئەوە بوو باوکم زۆریش نەخۆش بوو باوکم و خاڵە گورون کە باوکی خەسە گورونە لەگەڵ کاکم کاشەرکۆ هاتن بۆ سەیر یاریەکە ئیتر من مناڵیش بووم ئەوە بوو گۆڵێکیشم کرد شەوتی یەکەم یاریەکەمان بە گۆڵ بە یەک هیچ برد بۆ ئەو کە چوومە ماڵەوە باوکم بە دایکی وتو باز لێ بنە یاریزانێکی باشی لە دەرەجە هەڵبەتە خۆی ئەیزانی چونکە خۆی یاریزان بوو ئەوسا تیپی ئەهلیە بوو باوکم یەکێک بوو لە یاریزانە چاکەکانی تیپی ئەهلی ئنجا بێتەوە سەر خەڵکە ئنجا بێتەوە سەر مەکتەب مامۆستاکانمان ئنجا بێتەوە سەر خەڵکی جادە ئەمانە هەمووی پاڵپشتە بۆ تۆ مەسەلەن تۆ ئەگەر بزانن من ئەگەر بەیانی بێم سەیری تۆ بکەم بەرنامەکە جوان تەقدیم کردووە قسەکانت جوانە یەم حەزەکەم یارمەتی و بەم شتی جوانتر بڵێ بەس ئەگەر بێمە سەر بەرنامەکە و سێکەم لە قسەوە دوور لە ڕووی تۆ قسەی حەلەق و مەلەق و مەسەلەن شێوازەکانی قسەکردن لە وەرزشکار نەچێ یعنی وەکو بازاری دوور لە ڕووی تۆ لە بازاری قسە بکەی پێم ناخۆشە لەوانە دوورکەومەوە لێو بەس زانم تۆ کوڕێکی گەنجی قسەکانت جوانە حەزەکەم زیاتر بەرنامەکە و علمی بێ هەم خۆت قسەکانەکەی علمیشی تیا بکەی زۆر زۆر جوانە یعنی قسەکانت علمی زۆر خۆشە یعنی مەسەلەن کە تۆ پرسیارە لە منەکەی پرسیارەکە علمی بێ نەک بازاری بێ ئەمە بۆ من زۆر خۆشە هەڵبەتە ئەو کەسانی کە ئەیانەوێت خۆیان پێشخەن ئەبێ خۆ ڕەوشتیان بەرزکەنەوە ئەبێ خۆشەویست بن لە هەر بوارێکی ژیانە لە هەر بوارێکی زۆر باشە ئێمە زۆر شتەکانمان لەسەر وەرزشە بۆیە باسی وەرزش کام ڕاهێنەرە کە لە ژێر دەستی یاریت کردووە لە ماوەی یاریکردن تا کاکە حەمە لە هەموو ڕاهێنەرەکانی تر لێت ڕازی بووە؟ وەڵایی من ڕێزی تایبەتیم هەیە بۆ کاک عومەر خەتاب بۆ کاک حەمە بچکۆل بۆ کاک ئازاد وەهاب ئنجا کاک سەعدی ئنجا کاک حەمەی حاجی وەحید وەکو تیپی مۆلەوی کار من دەڕیبم بووە ئنجا کاک کاروان حەمە فەرەج هەر وەکو تیپی مۆلەوی بووە ئیساش بەم گەورەیە دوو تیپمان هەیە دوو برای خۆشەویستمان هەیە کاک سەفا هەر مدەڕیبمە کاک فەرەی مەجیش هەر مدەڕیبمە من هەر بە مدەڕیبی ئەزانم چەند لە گەورەتر بم چەند لەو هەرچی شتێ بم مادەم ئیسا ئەو تەعلیمە بە منە ئەڵێ تۆ دانیشی تۆ هەڵەسیت مدەڕیبمە ئەبێ ڕەچاوی کەی من چاوم کردو کە عمرم بینی عمر خەتابم بینی عمر خەتابم بینی بەڵێ بە فەزلی کە عمر و کاک حەمە بچکۆل چوومە لە شەباب بۆ بردیانم بۆ متەقەدیمین بە فەزلی کە عمر بە فەزلی کاک ئازاد وەهاب زیاتر پێشکەوتم یعنی من لێرەوە سپاسی هەمویانەکەم هەمووشیان بە منیانەوە باش بی هەمووشیان زیاتر باشیش ببمە هەر پیان و خراپیت یعنی من خۆم تێگەیشتم ئەوان حەزیانەکە من زیاتر پێشکەوم هەریان و نە ئەبێ باشتر بی نانەوە زۆر خراپی ئەیانوت ئەم یاریە بێ باشتر بی لە یارەکەی تر ئەم یاریە باشتر بی لە یارەکەی تر لەوەی تر لەوەی تر هەڵبەتە ئەوە هەمووی پمپێ بوو بۆ من ئەوە هەمووی یارمەتیە بۆ من ینی گوێڕایەڵیان بووم بەڕاستی زۆر باش کاکە حەمە یەکێک لە گۆڵکارە زۆر باشەکان بووە پێم بڵێ لە ژیانی یاریکردنتا لە نادیەکان لە تیپە میلەکان. ئەو گۆڵچیە کام گۆڵچیە بوو کە لێی ترساوی ڕووبەڕووی بوویتەوە؟ یانی گۆڵچیەک بێ کە ئەڵێی خۆم و گۆڵەکە ئەو بێنمەوە گۆڵی لێ تۆمار نەکەم. هەرچەندە کاکە حەمە هەمیشە گۆڵکارێکی مەزن بووە، بەڵام هەموو یاریزانێک، هەموو هێرشبەرێک، یانی بێتە سەر هێرشبەرە ناودارەکانی جیهانیش، یانی لە ماوەی ئەوەی کە پرسیاریان لێکراوە وەڵامێکیان هەبوو بۆ ئەوەی کە ئایا لە کام گۆڵچیە زۆر ترساوی لە نێو یاریگایە کە نەتوانی گۆڵی لەسەر تۆمار بکەی؟ کەسێکی لەو دیاریکراو هەیە؟ وەڵاهی من لە دەستپێکردنی کە ئیتر کە دەرکەوتم مجمێکم هێرشبەرم یاریەکەم هەتا ئەم دەقەیە نە لە دیفاع ترساوم نە گۆڵچی ترساوم. مەسەلەن حسابم بۆ کرد چۆن تۆپەکە بخەمە گۆڵەکەوە، حسابم بۆ ناکرد چەند گۆڵچێکی باشە. ئەوەی کە تۆزێ سڵم لێ کردەوە کاک ڕەفیقی برای ڕزای عەلی بەڕاستی گۆڵچێکی زۆر چا بوو، یعنی گۆڵچێ بوو بڵێم نازانم یعنی بە حیاتی جارێکی تر سلێمانی چەند دروست بێتەوە چەند ساڵی بێتەوە گۆڵچێکی وەکو کاک ڕەفیق دروست نابێتەوە. حەزەرم لێ کرد بەس لێی ناترسام. حەزەرەکە چی بوو؟ بە حوکمی ئەوەی کە لە ئێمە ڕۆژانە هەموو ڕۆژە تەمرینمانەکە لە نادیە یاریمان پێکەوە کرد. مەسەلەن لەوانەیە زۆر شتی من شارەزا بێ بەس من بیرمە کردووە کە شتێ بکەم کە ئەو لە من شارەزا نەبێ. مەسەلەن وەرزش وایە، مەسەلەن من و تۆ ڕەفیقین، من بە قسەیەک تۆ کە قسەیەکەم تۆ پێت ناخۆشە بێ قسەکەم گڕم تۆ پێت ناخۆش نەبێ. جا من هەر لەگەڵ تۆ ئەمە قسەیەک بکەم تۆ پێت ناخۆش بێ، هەر قسەیەک بکەم تۆ پێت ناخۆش بێ، هەڵبەتە لێم دوورەکەویتەوە. مەسەلەن کە ئەو گۆڵچییە ئەیزانی من چەپەم یان ڕاستەم، من چەپم بەکارهێنا ڕاستم بەکارهێنا، من بە هەردووکی یاریم کرد، چ چەپ و چ ڕاست لای من یەک شت بوو، ئەوم نەبوو. یعنی شتێکی تازەم تازەگەریم بەکارهێنا. یاریزانە بێت تۆ شتی تازەکەری بەکارهێنی. چۆن بە یاریزانێک ئەڵێم یاریزانە professional ە؟ ئەی تۆ هەر یاریکەیت و هەر ڕاکەیت و سەرێ لێمە professional نابێ. بۆچی بە میسی و کریستیانۆ و بە شێو شێرانەمان یاریزانەکەی تر دروست نابنەوە؟ یان بە مارادۆنا یان بە بێلێ یان بە نازانم بە. بۆ یانی لێرە بێمە سەر ئەو باسە بۆ لە دوای جیلی ئێوەوە یاریزانێک نەبووە ها ڕەمزی شاری سلێمانی بێ کاکە حەمە یانی بۆ نمونە کە ئێستا ئەڵێن حەمەی کەریم ڕەمزی تۆپێ و هێرشبەری شاری سلێمانیە یانی بۆ نمونە ئێستا ئەبینین ئەدات یاریکردن زۆرترە، ساحە زۆرترە، ئازادی زۆرترە لە سەردەمی ئێوە کە لە سەردەمی بەعس و لە سەردەمی ڕژێمی سەدام ئەوانە، بەڵام بۆ ئێستا یاریزانی لەم شێوەیە لەم ئەستێرە و نجومانە دروست نابێتەوە بە کەمی دروست ئەبێتەوە؟ ئێمە لە بیدایەتەوە کە باسی مەوزوعەکەمان کرد باسی زۆرترین باسی چیمان کرد؟ باسی جسمی یاریزان حەمەی کەریم بۆ جسمی ماوەتەوە. مەسەلەن ئەو کەسانەش ئەوەی کە ئیستا دروست بە هجومانە مەسەلەن ئەو بیرکردنەوەیانیان ئیساش تیایان نییە. بیر ناکەنەوە شتێک فێر بوون هەر لەو شتەیا وەستاون. پرسیان کردن زۆر موهیمە بۆ یاریزان پرسیار بکات ئەمە یەک. دوو زۆریش ئەگەڕێتەوە سەر مدەڕیبەکانمان مدەڕیبەکانمان وەکو جاران نییە زۆر کەم تەمانی فەردی هەیە زۆر کەمیش مدەڕبی چاکمانە یاریزانێکی زۆر زار چاک بوو بێ کە بتوانێ تیپەکە بە عام پێشەخا بەس وەک فەردی نەخێر لەوانەیە بە جەماعی زۆر باش بێ بەس فەردی ناکە فەردی ناتوانێ هجومێک هێنێ نازانم ئەگەر خۆت ئێستا من ئەگەر یاریزانێکی لاو ئیستا لەوانە بێنم ئەڵێم ئەوە بکە ئەگەر خۆم نیکەم ئەو چۆن بیکە ئەبێ خۆم بیزانم کە خۆم نەیزانم ئەویش نایزانێ ئێمە مشکلەکانمان ئەوەیە مشکلەکانمان ئەوەیە ئێستاش هجوم ئەو هجومانە مدەڕیمان نییە تەمارینی فەردی پێ بکە فەردی ینی فەردی زۆر گرانە گرنگە گرنگ ئەبێ فێر بێ فێر ئەبێ ئەبێ ئەوە فێر بێ بزانە چیە چۆنە وەستێ لە کوێ وەستێ لە کوێ ناوەستێ ئینجا زایدەن ئەوانەی کە باسمان کرد احتفاظ بە جسمی خۆیەوە احتفاظ بە ناوی خۆیەوە احتفاظ بە شخصیەتی خۆیەوە یاریزان نابێ بە قسەی خەڵک بکە ئەبێ بە قسەی خۆی بکە ساحە ناڵێم لە دەریشەوە لە ناو ساحەکەشە لە دەرەوە ئەبێ خۆت احتفاظ بە خۆتەوە بکەی خۆ بە قسەی خۆ بکەی مەسەلەن بەیانی من و تۆ پەم پێم ئەڵم من و تۆ بەیانە چین بۆ هەڵەبجە بۆ یاری تۆ لەگەڵما دواکەی ئەچینێ قاچت دەشکێ شڵاوەش دروست نابێ دوایە گەڕێتەوە ئەڵێش ئەڵێ من بۆ چووم نە بیدایە دەبێت تۆ ئەوە لە خۆ بکەی ئایا ئەچم یان ناچم کە چووی پەشیمان مەبەرەوە کە چووی چونکە خۆ بە دڵی خۆ بە مێشکی خۆت چووی مەسەلەن یاریزان ئەبێ خۆی بیر لە خۆی بکاتەوە گوێ لە قسەی کە نەگرێ من ئەم هەموو ساڵە یاریم کردووە تا ئەم دەقەیەش شت بە قسەی خۆمم کردووە قەت دوای قسەی خەڵک نەکەوتم ئەوە جیایە ئەوە تعلیمات تعلیمان نانا تعلیمان شتێکی ترە تعلیمان جیایە بە قسە جیایە ئیسا من و تۆ یاریەکەین ئەڵێ با شەقێ ئا لەمە هەڵەمێم هجومە بۆ شەقی تێڵین بۆیە عەزێتی بکە ئەخ نابێ شەقی تێ هەڵێی چۆن شەقی تێ هەڵێی من بە قسەی تۆ ئەکەم ئەچمە لای شەقێکی تێ هەڵم ئینزارێکی سوور بە دەرەوە دوای بیرەکەم ئەڵێم باشە بۆ بە قسەم کردەوە من کرامە دەرەوە یاریێکی تریش مەرحوم بووم ئەو شارەکەمە دۆڕێ نادیەکەم پێویستی بە من هەیە. مەسەلەن کە تۆ ئەچیت ناخەویت، کە تۆ ئەچی لە دەرەوە نێرگەلە ئەکێشی مەشروب ئەخەیتەوە، ئەبێ بیرکەیتەوە بڵێ ڕۆژێ ڕۆژان نادیەکەم شارەکەم پێویستی بە منەیە. زۆر جوان. چاوەڕێی من ئەکا ڕۆژێ ئەو مناڵە. کەواتە بە گشتی تۆ لە هەر بوارێکی ژیانا کە دەرکەوتی کاکە حەمە نەک لە وەرشە لە لە ئیشی عەلامە لە هەر فەزایەکا کە ڕەمزی شارێ بووی ئەبێ بزانی موڵکی خۆت نی نا نا قەت موڵکی وانیە؟ خۆم نابی. چونکە تۆ خزمەت بە شارێ ئەکەی. بۆ نمونە کۆمەڵێ هاندەری شاری سلێمانی چاوەڕێن کاکە حەمە لەم یاریە گۆڵیان بۆ تۆمار کا. کاکە حەمە ئەمەوێ بزانم لە ناو هێرشبەرانی جیانە سەرسامی بە چ هێرشبەرێک لە ماوەی ڕابردووشا سەرسامی بە چ هێرشبەرێکە ویستوتە تەقلیدێکی ئەو بکەیتەوە بۆ نمونە لە نێو یاریگایە سەرسامی بە چ هێرشبەرێکی ئەوسا و ئێستا؟ بەڕاستی من ئەوسا زۆر سەرسام بووم بە مارەدۆنا. بە ئیدێر ئیدێری بەرازیلی زۆر کەم بە زیکۆ زۆر نا ئەو بلیە ئەو ئەستۆرەیە ئەوە وەکو فلیمە بێ هەموو جارێت پەنجەی پیانی سەیریکەی ئەوە هەنی مەجای تیانە بلی ئەستۆرەیە ئێستاش بەڕاستی زۆر مەجیبم بە میسی بە کریستیانۆ ینی هەموو جارێ کە یاریەکەن من زۆر جار سەیری یاریەکە ناکەم زۆر سەیری ئەوان ئەکەم مەسەلەن سەیرکردنی من لەگەڵ یەکێکی ترا جیایە مەسەلەن من مدەڕیبم یاری یاریزانێکی کۆنم دانیشتم سەیری میسیەکەم بزانم چۆن ڕاکە تۆپی پێنیە لە کوێ ئەڕوات لە کوێیەت سەیری حرەکاتەکان یەکەم سەیری شێوازی ڕاکردنەکە یەکەم سەیری شوودلیانەکە یەکەم سەیرەکەم کریستیانۆ چی ئەکا چی ناکا مەسەلەن ئیستا ئەمانە بەڕاستی میسی و کریستیانۆ کەسانێکی سەرسامن ینی دروست بن ڕۆناڵدۆی بەرازیلی ئەوە شتێ بوو خوا مدەیەک یایە بە خەڵک و پیشانی و ڕۆیشت. کاکە حەمە زۆر جار کە بێکەوە یاریشمان کردەوە ماوەی دێک دوو ساڵ بێکەوە لە یەکێ لە ساعەکانی سلێمانەیە یاریمان کرد تەبعەن من زۆر مەعجوبم بە شێواز یاریکردنی تۆ و هەندێ جار کە لە قتەوشتمە بینی دیاردەم بیرەکەوتەوە چۆنێتی ڕاکردن و تۆپ داگرتن و ها وەکو ڕۆناڵدۆی دیاردە سەرسام بەم یاریزانە. من هەوڵ داوە تەقلیدی بکەیتەوە؟ نا من کاتێک کە یاریمە کرد ئەو کاتە ڕۆناڵدۆ نەبوو ڕۆناڵدینۆش نەبوو من ئەو کاتە زۆر سەرسام بووم بە مارادۆنا یانی شێوازی گرتن و شوت لێیان و مەسەلەن تۆ فلیمێک ئەبینیت باشە ئەم فلیمە تۆ تەقلیبی ئەو فلیمە بکەی ناتوانانی هەمووی لە ئەوەڵە تا ئاخری تەقلیب بکەی ئەتوانی لە بیدایەتەکەی بەرنمەیەکی جوان بخۆ دانێی بینەکەی بکەی بە شتێکی تر ئەخیرەکەشی بکەی بۆ فلیمە باشە مەسەلەن تۆ کە تەقدیمی بڵێن تەقلیدی یاریزانێکەکەی ئەبێت تەقلیدەکەی وەکو خۆی بێ ئەگەر باشتر بێ نابێ خراپتر بێ ئەبێ ئەمە لە چیا تەقلیدەکەی ئەمە ڕۆژانە تۆ ئەبێ خۆ فێری خۆکەی ئەنجا لە یارەکە تەقلیدەکەی کە تەقلید دەکرێت تەقلید ڕاضە پێگاتووە لە دەرەجەی بۆدانەی 100 25 ی مدەڕیبە 75 ی خۆتە 75 ئەبێ خۆت خۆت ڕاهێنی خۆ خۆ فێرکەی مەسەلەن من ئەوان ئەو کاتانەی کە تۆپ بە ئاسمانەوە گرتووانە لەو ئەخیرەیە زێدانەی کرد منەوە لە هەشتەکانە من کرد ئەمە خۆیان متێ نەک بڵێ وەڵام من لە زیدان مهمتر بوو ناقەت لە زێدانەوانە مهمتر نیم بەس ئەو تۆپگرتنەی کە بە ئاسمانەوە زیدان ئاوایە کرێ گرت منەوە لە هەشتاکان ئێستاش ئێستاش یعنی مەبەستم ئەوەیە لە ماوەی ئەم چەند ساڵێک یەک دوو ساڵ یاریم کردو لەگەڵ تا لەو تیپە شێوازی تۆمارکردنی گۆڵەکان یعنی هەڵبژاردنی لاکان زۆر لە دیاردە چوە یعنی ئەو ئەقلێتت بەکارهێناوە. دیاردەش لە تۆمارکردنی گۆڵە لە مانەوەی خۆی و گۆڵچیە ئەقلێتێکی زۆر فراوانی هەبوو ماوەسا محەممەد ئەوەشم بینیوە لە تۆیا ئەوەی کە من بینەری تۆ بووم. ئەزانی چۆنە ئیسا مەوزوعێکمان باس کرد باسی مدەڕیب و یاریزانمان کرد کە وتمان تیپی فەردی مەسەلەن تۆ گۆڵێکە دێ مەسەلەن بەرامبەرتە ئەوە گۆڵەکەی بەرامبەرمانە من لێرە تۆپێک ئەگرم ئەگەر بیتە سەر قانونیەن تۆ گەر بتێ گۆڵکەی ئەبێ بە زایە دوورەکە لێ بێی چونکە خۆی گۆڵچی چییە خۆی لە زایە نزیکەکەیە مەسەلەن تۆ لێی بۆ زایە دوورەکە ئەگەر چووتە لای ڕاست ئەبێت لێی بۆ زایە دوورەکەی لای ئەملا ئەوە قانونە ئەگەر هاتوو تۆ ئینفرادێکت لەگە گۆڵچیا پێشەوەی گۆڵچەکە بێڵی خۆی حەزرگە بێت تۆپەکە هەڵەکە خۆی حەزر کرد یەکگرێ ئەبێ و کاتانە بزان ئەمە چییە ئەمە هەمووی لە حەزاتە لە حەزات جوانە یعنی ئەگەر بێت ئەگەر ئەم لە حەزاتانە ڕایەنەر پێت دەڵێ لە کاتی ئەم لە حەزاتانە یاری تر پێ پێ دەڵێ بێ خۆ فێری بی نا زۆر جارێ پێ ناڵێ ئێستا تەحەدای هەموو ڕایەنەکانی کوردستانەکەم ئەمەی کە ئیسا باسم کردو باسی هجومی کردبێ بێ بەرەوڕووی من بڵێ من حەمە بم هجومە کردو نەیکردو هجومەکەش بانکەم ڕاست ناکە ڕێزمە بۆیان احتراممە بۆیان نا ئەمانە هەمووی ئەمە خوات داتێ باشە گۆڵچی خۆی حەزر کرد خەتەرە. ئەبێت تۆ هجومی چاک چییە؟ کە لێ ئێبێ نابێ گۆچەکە حەزەکە کە خۆی حەزر کەەوە کە ئەڕوا کە خۆی حازر کە ئەیگرێ نابێ خۆی حەزر کرێ ئەمە ئەمە چییە؟ ئەمە بە مستەمەری ژیان دروست دەبێت ئەمە بە سەعاتە دروست نابێت بە دوو سەعات دروست نابێت بۆ یاریزانێکی باش ئەڵێ 10 ساڵ 15 ساڵ یاریەکە بە ئەمە یاریزانێکی بارزە تۆ لەم مدەیە تۆ هەر یاری و هەر ساڵی و شتێک فێرەبیت ئەڵێن ئەمە یاریزانێکی خبرایارە بەس تۆ چوار ساڵ یاریەکە ئەڵێ من یاریزانێکی زۆر میم چوار ساڵ یاری کردووە دوو ساڵ یاری نەکردووە لە چوار ساڵەکەش دە یاری بەرەکەی پێنجی کارتی سوورە تۆ چۆن فێری چۆن فێری وەرزش بووی چۆن فێر بووی چۆن چۆن فێری ئەوە بووی کە ببی بە یاریزانێکی خبرەیار گرنگترین شت بۆ یاریزانی هجوم تەکنیکە ئەمە هەمووی بە تەکنیک ئەکرێ مەسەلەن تۆ ئەبێت جسم تەکنیک بێ چەند جان یاریمان کردو من تۆ بێکەوە ماشەڵا تۆ تەکنیکێکی باشی کردو هەیە باسیشم کردووە یعنی تەکنیک بەس تۆزە عەسەبیت تەکنیکێکی باشت هەیە مەسەلەن شوت لە کاتی خۆیان لێ پاس لە کاتی خۆی ئەمە کەس فێری نەکردووی ئەمە خۆیەویتە تێ ئەجا بیرکردنەوەی خۆی مەسەلەن من ئەمڕۆ شەقێ لە تۆپەکە هەڵێم ئاوە ئەڕوا ئەبێ منە ئەمجارە بیرکەمەوە ئەڵێم باشە ئەگەر بچمە پێشتر سنگم لە پێشتر بێت لێی بم لەوانەیە بەرزتر نەڕوا خوارتر ئەگەر خۆم بێم بەسەر تۆپەکە ئەو شوێنەی کە من ئەمەوێ ئەڕوا ئەمە بیرکردنەوەی خۆتە من خۆم خۆم مدەڕیم نییە مدەڕیم پێ ناڵێ ئەو بکە نا نا مشتە مدەڕیم نییە من پێم وتی لە 100 تا سە حسێبی کەی 25 بۆ مدەڕی بە 75 خبرەی خۆت و خوا بەهرەیەکت هەیە. زۆر باشە کاکە حەمە بێمە سەر مەسەلەیەکی زۆر حەساس کاکە حەمە بانگێشتی هەڵبژاردەی عێراق ئەکرێ و وەکو یەکێک لە هێرشبەرە زۆر باشەکان کە لە ڕیزی هەڵبژاردەی عێراق و ڕاهێنەری هەڵبژاردەی عێراق بانگێکە بەڵام کاکە حەمە ناتوانێ لە ڕیزی هەڵبژاردەی عێراق یاری بکا و بچێت هۆکارەکەی چی بوو کە زۆرێک لە کە باسی ئەوم کرد کە مقابلەکە کاکە حەمە یەکەم زۆرێک لە خۆشەویستان باسی ئەویان کرد کە ئەمانەی هۆکارەکەی بزانین هۆکاری یاری نەکردنی یەکێک لە هەرە ئەستێرە دیارەکانی شاری کوردستان کە حەمەی کەریمە لە ڕیزی هەڵبژاردەی عێراق بۆ یاری نەکرد. من ساڵی 87 مدەڕیبێکمان ی عێراق هەبوو واسق ناجێ ناوبوو خۆ عەفوی کە لەگەڵ سامر محسین ئەویش خۆ عەفوی کە ئەو مشریفی بوو شارەکان ئەگەڕان بە دوای یاریزانە هاتن بۆ سلێمانی یاریێکمان هەبوو لەگەڵ نادی نەسڕی ڕومادیا کە توانیم لەو یارە چوار گۆڵ کەم پێنج بە 20 برمانەوە چوار گۆڵی من کرد بەڵێ هاتن قسان لەگەڵا کردم تۆ موالدی چەنە ئەوتم 68 و باسی قسانەمان کرد زۆریان بە دڵم وتیان زۆر زۆر باشە یاریمان کرد چینەوە بە سامەرا دوای دوو هەفتە هەر عینەشت کە چینەوە بە سامەرا لەگەڵ سامەرانە سامەڕا یاریمان هەبوو بالفعل هەر هاتبوون ئەم جارە بۆ نادی سلێمانی ناتبوون بۆ سامەڕا هاتبوون هاتبوون لەوێ جاریزان برن عینەشت سێ بە یەک بردمانەوە لە سامەڕا لەوێش دوو گۆڵم کرد ئەوە بۆ هاتنە لام وتیان هەر بە عەرەبی وتی من الهس انت لاعب منتخب وتی لەم دەقەیە تۆ یاریزانی منتەخەبی هاتنە پاسەکەوە بە شایەتی ینی من پاسەکە ینی پێویست ناکەم یزانی وتی ئەمڕۆ بەیانی ئیسراحەتی دوو بەیانی سەحەتی سێ بەیانی تۆ لە مەلعب شەعبە لەوێ بێ اختبات و یاریزانی منتەخەبیت ئەوە بچوومایە ئەوە بوو دوو ڕۆژ دوای ئەوە. بەڵێ بەڵێ دوو ینی سێ ڕۆژ دوای ئەوە بێ من لە مەلعب شەعب شەعب لە بەغا بەڵێ. ئەوە بوو ئێمە ئێوارەکەی هاتین شەوەکەی دەرچین ئێوارەکەی گەیشتین ئێرە شەو سەعا دوانزەی شەو ئەمن یای بەسەر ماڵی ئێمەیە کە بەداخەوە بەداخەوە کە من و ڕۆژەی برام ڕۆژکەری گۆرانی بێژ بردیانین کە ئێوە تەنزیمین لەگەڵ پێشمەرگایە کارەکەن بۆ ماوەی ساڵێک و دوو مانگ هەردووکمان سەجن بووین. ساڵێک و دوو مانگ. ساڵێک و دوو مانگ لە سجنی لە کوێ سجن لە سجنی سیاسی لێرە لە ئەمنە سوورەکە و لە ئەوسا شوێنی ئیستای کە شارەوانی کۆن بووان لە جادەی لە حەدیقەکە ئەوسا ئەمن بوو ساڵێک و دوو مانگ من لەوێ لیانێکی زۆر تەعزیبێکی زۆر اعتراف کەین کە عەلە ئەساس ئێمە. لێرەیا ڕاتگرم چۆن بەرپرسانی تۆپی عێراق ئەو کاتە مونتەخەبی عێراق ینی بەدەنگ تۆوە نەهاتن لەبەر ئەوەی کە تۆ ینی گەشببینێکی زۆریان بە تۆ هەبوو یعنی ئومێدێکیان لەسەر تۆ زۆریان لەسەر تۆ هەڵچنی بوو کە تۆ لە دوو یاریە ئاستێکی بەرز پێشکەش کردبوو یعنی ئایا هیچ هەوڵدانێک نەبوو بۆ ئەوەی تۆ لەو لەو بەندیخان و زیندان ڕزگار بکەن؟ ئەزانی چۆنە ئەوە کاکەی تۆ نایەوە بەحر بوو مەسەلەن ئێمە لە اعترافەکانا ئەیانوت بڵێ سەدام حسێن ئێستا یەنین حەمەی کەریم چێ ئەڵێ اعتراف لەسەر سەدام حسێن کە ئیسا بێک سەعات دەیەنین بەس اعترافی لەسەر کە نەیە خوارد ئەو کاتە هەشتاکان سیاست یەکێ لەسەر سیاسەتا بژیرایە هیچ شتێ شمولی ناکردی هیچ شتێک کە بەریش بم دوای ئەوە یاریەکی ترمان کردەوە. واسق ناجی بینیەوە وتی حەمە زۆرم هەوڵ بووی وتی هەوڵم وای هەر ئەوەنگەش جۆشم لێ وتی حەمە هەوڵم وای بەس بەداخەوە نەکرا. قەزەی سیاسی کاتی خۆی هەشتاکان لە عێراقە کەس بۆی نەبوو تەداخولی تیا بکا زۆر بەداخەوە یانی ئەوە فرسەتی حەیات من بوو لە دەسم ڕۆی تر. بەڵام ئێستاش کاکە حەمەیەکی زۆر گەورە ئەبینی. کاکە حەمە بێمە سەر لایەنێکی تری ئەم عایلەی ئێوە، ئێوە ئێستا ناو عایلەکەشتانا خاوەنی هونەرمەندێکی گەورەی کوردن ڕۆژ کەریم. کاکە حەمە بۆ تۆپ و کاکە ڕۆژ بۆ هونەر ئەمانە چۆن بەیەکەوە گرێتان ناوەوە چۆن توانیوتانە ئەم هەموو ئەها بوارە لە ناو عەلەکەتانە جێ بکەنەوە باوکی قەساب و وەرچەوان و. وەڵایی ئێمە لە ماڵی ئێمە هەم هونەریشی تیا بوو هەم وەرزشی تیا بوو بە حوکمی ئەوەی کە کاتی خۆی باوکم حەزی لەو دەنگخۆشانەی جاران بوو مەسەلەن کە حەمە ساڵح یەکێک بوو لە ڕەفیقە نزیکەکانی باوکم وەکو مام وابوو یعنی چی گۆرانەکانی کە حەمە ساڵح دیلان هەیە لە ماڵی ئێمە تەسجیل کراوە خەڵک لەوانەیە زۆر زۆر بزانێ لەوەی تر ڕۆژە حەزی لە شەیدای هونەر بوو منیش حەزم لێ کرد مۆسیقام لێ لەگەڵ ڕۆژەیە بەڕاستی یعنی حەزم لێ کرد ئیتر ئەو بکەوتینەوەی کە ئەو ئەوەی هەڵبژارد منیش ئەم لایم هەڵبژارد یعنی دایمە لە ماڵی ئێمە حەفلە هەبوو بردنەوەی من هەبوو وەر حەفلە بوو ڕۆژش کە لە ماڵە گۆرانی وەر حەفلە بوو یعنی دایمە خۆشی لە ماڵی ئەمە هەبوو یعنی ئەوە نەبوو دایمە خەڵک زۆر زۆر هاتوچێ ماڵی ئێمە کرد لەبەرەوەی کە مۆسیقای تیا بوو گۆرانی تیا بوو باسی وەرزشی تیا بوو یعنی خەڵک ئەی کاکە ڕۆژ حەزی لە تۆپی پێ نییە حەزی لە وەڵی باوەڕ ناکەم ناوەڵا حەزی لێ حەزی لێ نییە. ناوەڵا حەزی لێ ناکا ئەو بەڵام زۆر شانازی بە تۆوە ئەکا. ئەو ساڵێکیان مامۆستا عاسی خوا عەفوی کە مامۆستای بوو لە مەکتەب بردبووی وتوی ڕۆژ لە تۆش وەرە بۆ نادی بۆ مەکتەب وەڵا بەیانەکەی لە مەلعەبەکە یاریان کردبوو ڕۆژێ قەت حەزی فتبۆڵێ نییە هەر یاری کردبوو هەر تۆپ بە قاچ نەکردو وەڵا دوایی کردبێت دەرەوە وتی وەرە دەرەوە با بڕۆ دەرەوە وتم مامۆستا خۆ من براکەم یاری ئەزانم من یاری زانم وتم بە گەر دووش بەس بە قەر حەمە یاری بزانێ هەر بەدڵ ئەو دایمە ڕۆژەی گێڕێتەوە خۆشی لە بەرنامەیە دایمە ماڵی ئێمە پڕ بۆ لە هونەر یانی ماڵەکەمان زۆر خۆش بوو دایمە قەرەباڵغ بووین. جا کاک حەمە گەر سەرنج دابێ سەیری کە یانی لەگەڵ ڕێزم بۆ هەموو کەسە سیاسیەکان بەڵام هەمیشە ئەو کەسانەی مەحبوب و خۆشەویست ناو خەڵکە هونەریەکان و وەرچەوانەکانن سەیری سیاسیەکان گەر زۆرێکیان مڕومۆچ و ئاخر ئێمە مشکیلە و بە جدی ئێمە کاریمان کردووە خۆشیمان ناوە بە خەڵک و هەندێک یاریزانیش هەیە ئیسا هەیە خەڵک حەز ناکات لە بازاڕیش بیان بینێ ئەمە فەرقی هەیە ئێ هونەریش وایە کە برا کوڕێکی فەقیرە ڕۆژە دەنگی خۆشی هەیە زۆر ناچێتە ئەملاوە قەعدە و مەعدە و باخ و ماخی نییە و حەز بە دڵناخۆشنی بڵێن قسە و باس و مسە و ئەو شتەوانی کە پێڵان حەزی لەوانە نییە و نیکە دانیشتوە هەم کارەکەی خۆیەکە دووەمیش هونەرەکەی کوڕیش بە ڕۆژە زۆر فەقیرە یانی بەڕاستی نەڵێ برامە هەر زۆر زۆر فەقیرە و بێدەنگیشە زۆر لە شت خۆی پارێز زۆر جوان و ئارامیشە کاکە حەمە ئەمەوێ لە کۆتایی بەرنامەکە نزیکە بمەوە ئەمەوێ بزانم کاکە حەمە بەو هەموو شانازیەی کە لە تۆ پێ هەیەتی بەو هەموو ناوەیەوە کە بەڕاستی ڕەمزە بۆ شاری سلێمانی بەڵام ئەبینین کەسی وا هەیە کە لەم کوردستانە بۆ نمونە نیو هێندەی کاکە حەمەی کەریم ڕیازەی نەکردووە یعنی دەستکەوتی نەبووە لە شاری سلێمانی و کوردستان بەڵام ئەبین ئێستا خاوەن پلە و پۆستێکی باشە لە تۆپێ و لە وەرزشە لە کوردستان بۆ کاکە حەمە یعنی هیچ پلە و پۆستێکی وەرنەگرتووە. زانین چۆنە ڕیازەی ئێمە پێکهاتووە لە دوو بەش بەشێکی یەکەمیان ماساوچێتی بۆ بە ماساوچێتی و بە ڕەفاقەت و بە گادە و ئیتر لەوە ئەگەر تۆ ڕەفیقی مەجلیسەکە بیت بەیانی مدەڕی بیشتێکی بەشی دووەمیان کە ئێمەین کە کەسە دواکەوتەکانین سای من دواکەوتین لەوانە بەڕاستی داکەوتین وەکو چی وەکو ئەو پۆستانەی کە بەو شێوازەی ئەوان یا ڕەوی قەت نەماننەنێ و نەشی وەریشی نەگرین دواکەوتین لەو پۆستانەیە دەستمان کردووە بە کڵاوەکەی خۆمانەوە و شەهادەشمان هەیە و شەهادەی خوێندنیشمان هەیە کوڕێکی خراپیش نین باسی کەس ناکەین چاڵیش بە کەس ناکەین و ماساوچی نین و پۆلیسی بەردەرگای ڕێز احترامن بۆ پۆلیس کە باسەکەم ئەو پۆلیسی کە من باسەکەم پۆلیسی بەردەرگای مەسولەکان نین. ئیتر شوێنی ئێمە نامێنێت یانی ئێستا من چی بکەم یانی ئێستا من مەعقولە بەم عومرەوە دوای هەموو ساڵەوە دانیشم کابرایەکی مەسول ڕێزم هەیە بۆی گەورەمان کرد دەستی کردووە بە کڵاغۆی خۆی ئەو ئێمە وازی لە نایانین بچم لەبەر دەمی بچم خەڵک بەرم واسە بکەم لە بێ قاتی بم بەم دەڕیم یا بچم لە کونێکا بم نامەوێت پێت وایە پێت وایە ئەم دۆخەی وەرزش لە کوردستان چارەسەرە بێ هیچ گەشبین نی بە دۆخی وەرزش لە کوردستان؟ خراپترە بێ باشتر نابێ هۆکارەکەی مجموعەیە کەسی ئەوەی کە ئیستا باسمان کرد ناڕیازی ماساوچی ئەوەی کە ناوی هەیە ئەوانە ئیتر هیچیان پێ عیب نییە خۆیانەکەن بەلای مەسوولە خۆیانەکەن من مەسوولیشمان ناشرین کرد. لە پێناو بۆ نمونە. لە پێناو بەدەستهێنانی شوێنێک لە پێناو بەدەستهێنانی بڵێ حەمەی کەریم. بڵێ حەمەی کەریم یاریزان نەبووە، بڵێ حەمەی کەریم ڕیازەی نەکردووە، بڵێ حەمەی کەریم هیچ نازانێ لە پێناوی ئەو بەرژەوەندیانە. مەسەلەن کاچی بە لای مەسول، من خۆم چوومە لە تای مەسول دوای هەموو قسەکانم وتم من حەمەی کەریم مەساوە سەر پێ وتمی چۆن تۆ حەمەی کەریم وتم بۆ نابێ چۆن تۆ لێرەی وتم وەی بۆ وتی هەرچی باسی تۆکە هەرچێکی باسی تۆکە تۆ دیاریش نی بۆ شەیتانە لێ هاتون وتم شەیتانی چی ئەوتی نازانم هەر دیار نی تۆ مەسەلەی ئەو کەسانە نی من ڕیازم کردووە بۆ من بچم بۆ لای مەسەلەی بۆ لای بۆ لای من ئێ من ئیشم بۆ نییە کاکە من ڕیازە ناکەم تۆ گەر من ڕیازە ناکەم بەس ئەو گەر ئیشیان بە منێ با بێن بۆ لای من قەیچێ خۆ عەیبە نییە کاکە بڵێ وەرە کاکە جان تۆ وەرزشکارێکی ئەم شارەی خزمەتی ئەم شارە کردووە کوڕی ئەم شارەی چیت هەیە چیت هەیە بڕۆ ئەو ئیشەمان کاکە مەمنونیشم بکەین خۆ مەمنونێتی نییە ئەوە دوای کاتە من خەمخۆری ئەم شارەم دوای من خزمەکاری ئەبێ ئەم شارە بم کە ئیشەکە کەم نەک ئەوەی کە من بچم لەسەر کورسەکە دانیشم و مهم کەس مهم نییە خوا مهمە. هەموومان شایەتی ئەوە بووین کە حەمەی کەریم کەسێکی پاک و وەرزش دۆست و هێرشبەرێکی گەورە و و ئەوەی کە حەمەی کەریم ڕۆژ لە ڕۆژان هەر ئەوەندە لە لایەوە یاریی لەگەڵا کردبێ ئەزانێ کە چ یاریزانێکی گەورە بووە. کاکە حەمە زۆر ماندووم کردی من زۆر خۆشحاڵ بووم لەگەڵت هەمیشە خۆشحاڵیش بووم کە بەردەوام بە بینینەوەت و یاریگای هەر شتێکا بینیبێتمی من گەش گەش باڵام پێکردووە سوپاس بۆ ئەوەی کە ئەم کاتت بەخشی بە ئەم بەرنامە تایبەتە خۆشەویستانم زۆر خۆشحاڵ بووم کە لەگەڵتان بووم لە ماوەی ئەم 35 خولەکە لەگەڵ یەکێکی یاریزانێکی زۆر زۆر گەورە یاریزانێکی دێرینی شاری سلێمانی کوردستان کاکە حەمەی کەریم کە بە جوڵە ناوازەکانی بە گۆڵە جوانەکانی سەرنجی زۆرێک لە هاندەرانی وەرشی بەلای خۆیا لەو سەردەمەیا ڕائەکێشا. دووبارە سوپاس بۆ بینەری ئێوە، سوپاس بۆ هاوکارانی خۆشەویستم کە ماندوو بوون لەگەڵمان کاک عەبدوڵا، کاک مەعاز، سوپاس بۆ تەواوی بینەران کە تا ئێستا لەگەڵمان بوون. تاوەکو دیدارێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم هەمیشە هەر لە شادی و خۆشی و بەختەوەریا بژین.